بەڵێ بەڕێزان، لەگەڵتان بەردەوامین لە ڕووماڵی دانیشتنەکەی ئەمڕۆی پەرلەمان عێراق کە تایبەتە بە هەڵبژاردنی سەرۆک کۆماری عێراق. بۆ زانیاری زیاتر ئێستا دەچمە لای بەڕێز دکتۆر ئەشواق جاف، ئەندامی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان. ئەم کاتت باش ئەشواق خان. هەموو کاتێک باش. ئەوترێت پارتی دیموکراتی کوردستان ئەمڕۆ بایکۆتی دانیشتنەکە ئەکات، هەر پارتی نییە بەڵکو دەوڵەتی یاسا و چەند لایەنێکی ترە. ئێوە ئەتانەوێت دانیشتنەکەی ئەمڕۆی پەرلەمانی عێراق پەک بخەن؟ تەبعەن مستەلح پێخستن ئەوە تەندروست نییە، یعنی بەکارهێنانی تەندروست نییە، بەڵکو ئێمە ئەمانەوەی یاسایی بێت. بۆ چونکە دانیشتنی ئەمڕۆ بە پێی پەیڕەوی ناوخۆ یاسایی نییە، بە حکمی ئەوەی کە بە پێی پەیڕەوی ناوخۆ دەبێت سەرۆک و هەردوو جێگرەکەی جەدوەلی ئەعمال دانن. ئەوە یەک. دووش ئەمانەوەیە کە ئەو مافەکە بە ماڵی شیعە دراوە و بە ماڵی سوننەش دراوە بە ماڵی کوردیش بدرێت، کەواتە ئەو مافەی شیعە کە خودی خۆی کاندیدی خۆی هەڵبژێرێت و ماڵی سوننە کە خودی خۆی کاندیدی خۆی هەڵبژێرێت بدرێت بە کورد. ڕێگە نادرێت بە کورد کە خودی خۆی کاندیدی خۆی هەڵبژێرێت. هەموو پەرلەمانتارێک بە پێی دەستور مافی ئەوەی هەیە کە دەنگ بدات بە کاندیدی سەرۆکی کۆماری داهاتوو وڵاتەکەیەتی بە پێی دەستور، بەڵام ئەوە لە سندوقی هەڵبژاردنە. بەڵام مافی فراکسیۆنە کوردستانەکان کە تهدید بکات کێ کاندیدی کورد دەبێت بۆ ئەم پۆستە، بۆ چونکە ئەم پۆستە پۆستی کوردە و میکانیزمەکە کە ئێمە باسمان دەکرد هەموو فراکسیۆنە کوردستانەکان دەنگ بدەن چەند کەس کاندیدە بۆ ئەم پۆستە دەنگ بدەن، کامنیان زیاتر دەنگ وەرەگرێت بچێتە ناو هۆڵی پەرلەمان وەکو کاندیدی کوردە. ئەوە دوو. سێش ئەمڕۆ ئێمە پێشماوەیەک تەبعەن ئیتاری تەنسیقی ناوی کاندیدێکی پێشکەش کرد، بەڵام بینیتان دوات تەبعەن بە زۆرینە، یعنی زۆرینەیان دەنگیان پێدا. دواتر تویتێک هات کە ئەمە نابێت. دواترش پێشدە ڕۆژ کە پلانەکەیان دانا بۆ ئەمڕۆ بۆ ئەوی ڕاستەوخۆ تەکلیفی کاندیدێکی تر بکەن، بەڵام هەمان ئەو کاندیدە بە بەیانەمێک پێش دوو ڕۆژە کە بەڕاستی بەیانامێکی وازەحە لەسەر ئەوەی کە حکوومەتی عێراق نەیتوانی هەیئەی دیبلۆماسی بپارێزێت و نەیتوانی بەرژەوەندیەکانی ئەمریکا لە عێراق بپارێزێت لە لێدانەوە، نەیتوانی رێگری بکات بەرامبەر لێدانی هەرێمی کوردستانە. کەواتە ئەگەر ئەم دوو کاندیدە نەبن کێ کاندید دەبێت؟ دەبێت ئێمە بزانین. یعنی کەواتە یاسایی نەبوونی دانیشتنەکە و میکانزمەکە بە دەرەجە یەکەم ئەمە هۆکارە بۆ ئەوی ئێمە نەچینە. پارتی دیموکراتی کوردستان جەخت لە سازانی نیشتیمانی ئەکاتەوە، ئەم سازانی نیشتیمانیە لە نێو ماڵی کووردا پێویستە لە نێو پرۆسی سیاسی عێراقا. وابزان من شەرحم کرد، وازحە کە دەبێت کورد خودی خۆی هەموو فراکسیۆنە کوردستان، کە دەڵێم کورد نەکو لایەنێک نەکو دوو، هەموو فراکسیۆنە کوردستانەکان خۆیان تهدیدی کێ کاندی دەبێت و هەموو پەرلەمانتارینی عێراق مافە دەستوری خۆیانە دەنگ بدەن بە ئەم کاندیدە. یعنی مەبەستم دەنگ دەدەن یان دەنگ نادەن مافی ئەمڕۆ دانیشتەکەی پەرلەمانی عێراق ئەمڕۆ بەڕێوە ئەچێت، 220 پەرلەمانتار ئامادی دانیشتەکە بن. ئەمە اعتماد دەکات لەسەر ئەوەیە کە ئایا 220 دەچێتە هۆڵی پەرلەمان یان نا. باش، ئەگەر دانیشتەکە بەڕێوە بچێت پارتی دیموکراتی کوردستان ئەچێتە ژوورەوە، کاندیدی پارتی دیموکراتی کوردستان ئامادە ئەبێت یاخود بایکۆتێکن؟ پێم وایە بەیاننامەکەمان وازحە، دوێنێ بەیاننامەکەمان وازح بوو و یعنی پەیامەکە گەیشتۆتە هەموو لایەنەکانە. باش، زۆر سپاس بۆ دکتۆرە خوشحاڵ جاف، ئەندامی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان کە لەگەڵمان بووی، زۆر زۆر سپاس. بەڵێ بەڕێزان، ئەمە ڕای پارتی دیموکراتی کوردستان. فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان ئاماژە بەوە دەکەن کە پێویستە لە نێو ماڵی کورددا سەرەتا سازانێک بێت لایەنە کوردستانەکان یاخود فراکسیۆنە کوردستانەکان بە کۆدەنگی خۆیان، سەرجەم فراکسیۆنە کوردستانەکان کاندیدێک هەڵبژێرن، پاشان بە یەک کاندیدەوە بچنە نێو دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ هەڵبژاردنی سەرۆک کۆمار. ئەوەی کە هەیە تا ئێستا هاوپەیمانی دەوڵەتی یاسا، پارتی دیموکراتی کوردستان، هاوپەیمانی ئەساسی عێراقی و چەند لایەنێکی دیکەش ڕایانگەیاندووە کە بەشداری لە دانیشتنەکەی ئەمڕۆی پەرلەمانی عێراقا ناکەن، بۆ پێی کە تا ئێستا جۆرێک لە سازانی نیشتیمانی نییە بۆ بەڕێوەچوونی دانیشتنەکە کە تایبەتە بە هەڵبژاردنی سەرۆک کۆماری عێراق.